تووشی چ کرد خۆم تووشی چ کرد هەر خێری مەبوو خێریشم لە دەست و بە قورعان نازانم چ بکەم تەلەفۆنێکی لۆ قایدی بکەم قایدی برام نا خۆت بە عەردی دامەدا خۆت مەشێنەوە فرە دە بەسە کاکە دە بەسە تەکەبور ترۆندە گەورەیە کاکە دە تەلەفۆنێکی لۆ بکە لۆ خۆت مشکلی خۆت عەلکە تەلەفۆنێکی لۆ بکە کاکە بۆی بتباتەوە ماری کورە هەر سەدەت خواست سا. ئەلو قاید برام کوی؟ کورە ئەمنەوە سێ ڕۆژە تەلەفۆن لۆ تو دەکەمەوە لۆ تەلەفۆنی جواب نادەیەوە تەلەفۆن ئەوە کوە ئەمنت بەبیر هاتەوە ئەمن. کورە وەڵاهی کورە ئەتوو برا گەورەی منی ئەتوو کەس و کاری منی ئەمن هەر دەبێ ئەتووم لەبیر بی بەخۆم. باشە باش مادەم ئەمن کەس و کاری تو بم ئەتوو لۆ تەلەفۆنی من جواب نادەیەوە تەلەفۆن بەس بزانم. کورە جواب نادەمەوە ئەوە ئەمن هەندەک مەشغولیات و شتم هەبوو لۆیێ جوابم نەدەداوە خافرا بووم. نا وەڵا ئەمن وا هەست دەکەم ئەتوو لەوێندەرێ دەرکرای. نا دەریا نەکردیمە دەریا کردمی چێ. باشە باش مادەم ئەو دەمای وەختی ڕۆیشتی لۆ فکرت لەوەی نەدەکردەوە بەس پێم برێ. با دەمزانی بەس کاکە ئەتوو عەسەبی مێشکی کەرێ لەسەر لەسەریا کردی. کورە جارەچکە ئەو قسەیەی دووبارە نەکەیەوە ئێستاکەش دەچیەوە مارێ تێگەیشتی؟ بەچاوان یەکسەر دەچمەوە مارێ لەبیر نەکەی دەعوەتی برای خۆتی. ئا دیارە پارەی باشت ئیش کردیە ئەوجە بەس بزانم لە چ مەتعەمەکی دەعوەتمان دەکەی. کورە مەتعەمی چ لە مارێ لە مارێ لە مار دەعوەتت دەکەم خواردنەکی خۆش لێ دەنێم. کورە تو چوسانی خواردنی دروست کەی کورە توی خواردن دروست کردنێی. کورە چەند ڕۆژە لە تو دوورم دەک بەس لە ناو یوتوبی دەسوڕێمەوە خۆم فێرە خواردن و شتانە کردیە برا. ئێ زۆر باشە یەعنی ئێستا خواردنی باش فێر بووی ها. نا نا خەمت نەبی خەمت نەبی کورە خواردنی وا دەزانم لە عەقریەتی بەشەردا نیە شێفیش وا نازانێ. زۆر لەوغەی مەکە ئەستە بڕۆوە مارێ. باشە باش وا دەچمەوە. قارەمان. سڵاو هاوڕێیان چۆن باشن من وەک شێف ڕائید ئەمڕۆ خواردنێکی خۆشتان بۆ ئامادە دەکەم ئەوە هێلکەیە پێویستە هێلکەی جوان خاوێن کەیەوە یەکەم جار چێ دەها چ دەکەی ئەوها دەیشۆی ئاوەشی پێدا دەکەی ئەوها جوان جوان دەبی بیشۆی وەشی شوشتت قەلەق بووی دیسان بیشۆوە بەس کو ئەو جارە بە تایت بۆ شتۆکانە ها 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 بیشۆ جوان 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 دەی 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 ئەوها جوان جوان ئەو جار ئاوەشکەی پێدا دەکەیەوە دوای چ دەکەی دێی هێلکەکان دەبەی بۆ لای مەقری چ دەکەی ئەوە مەقریەکەی دەینم ڕوونی تێ دەکەم. بەخوا میسۆ من بڕاوم بەو قسانە نییە ناچێ بە مێشکما ناچێ. بە قورعان مامە بە چاوی خۆم دیتم. چی بە چاوی خۆ بینی کوڕم؟ لە مەتعەمەکە دانیشبووین هەموو دەیانگۆ کاک بێژەن کاک بێژەن بەخوا ئەوە ساحێبی ئەو مەتعەمەیە کە پارەی مەشی واسل کرد. کاکە گیان من بڕوام بەو قسانە نییە بڕوام بەو هەتیوە نییە. ئەرێ وەتا باوکە گیان کوڕەکە بە چاوی خۆی بینیوێتی. تۆ هەقت چییە بەسەر ئەو مەوزوعە؟ لە کوێ زانی مەتعەمییە؟ مامە حەز دەکەی تەلەفۆن لۆ کاک یەشاریش دەکەم. های های یەشار کێیە؟ ئینجا نۆبەی یەشارمە. کاک یەشار ئەو کەسەیە کە ئیشم لۆ دەدۆزێتەوە. ئیشی بۆ دۆزێتەوە؟ من ئەم قسانە ناچێ بە عەقلی منا بڕوای پێ ناکەم بە چاوی خۆم بیبینم بڕوای ناکەم. بەخوا جە مامە ئێستا لە پێشە تو تەلەفۆن لۆ دەکەم. دە فەرموو تەلەفۆنی بۆ بکە و سمعە خارجیم بۆ بکەرەوە. بەڵێ کاکە. باش کاک یەشار. سەلامەت بی برام. کاک یەشار وچی کۆبونەوە بوو لە مەتعەمەکە کێ پارەمی واسل کرد؟ ئا تو کاک میسۆی؟ ئا کاک میسۆمە کاک یەشار. تێناگەم گۆتت چ؟ وچی لە مەتعەمەکە دانیشتبوین کێ پارەکەمی واسل کرد؟ ئەها وەڵاهی نایناسم بەڵام وەبزانم خاوەنی ڕێستۆرانتەکە بوو. ساحێب مەتعەمەکەم ئەرێ دەناسی؟ بمەرێ بمەرێ باشی کاک یەشار؟ سەلامەت بی یاڕەبی. ئەرێ زەحمەت نەبێ پرسیارێکمان هەیە. فەرموو قوربان. ئەو ساحەب مەتعەمەی کە پارەکەی ئێوەی واسڵ کرد چۆن زەلامێ چۆن کوڕێک بوو؟ ئێ وەڵاهی لۆ خێر چ بووە؟ نەوەڵا هیچ مەوزوعێ نییە بەس حەزەکەم بزانم ئەو کەسە کێیە پارەی ئەو میسۆی واسڵ کردووە؟ وەڵاهی پارەی منیشی واسڵ کرد ئەمن نایناسم بەس پارەی میسۆشی واسڵ کرد پێم وابی میسۆ دەیناسی. کاکە گیان ئێوە ڕاست دەکەن. بەس من حەزەکەم تاکید بکەمەوە ئەو کەسە ناوی چییە نازانیت ئەتوانیت شکڵیم پێ بڵێی چۆنە چۆن کوڕێکە؟ وەڵاهی کوڕەکی زیرەک بوو وبزانم ناوی ژان بێژەن بوو بێژەن پێم وابوو بێژەن بوو. کاکە دەستی تۆ خۆش بێ زۆر سپاس عەزیەتی کێشام. خواحافیز برا سەرچاو. ئەم قسانە ناچێت بە مێشکی منا ناچێت بڕوام بەم قسانە نییە باسی ئەم کوڕە لای من نەکەن جارێ تر گوێتان لێیە؟ مامە تازە کاکەی شاریش چی گۆت؟ ئەم باوکەی من بۆ نەکەلە ڕەقە چی بکەین؟ ئێ وەڵا ئەم چوانم. خوایە گیان چی بکەین؟ ئەزانی چی؟ تۆ بڕۆ قسە لەگەڵ باوکمان کە بەشکم ڕازی کەی. ئێ نیشا ئەمنیش وەڵا باوەڕ ناکەم ئەو کابرای هەلە دوو کلاوەتی بووە. ئەی باشە مرۆڤ قابیلی گۆڕان نییە نابێ بگۆڕێ؟ ئێ گۆڕاوە چاک بووە. ئێ ئەو کابرایە قسە ناستە چێی. دە تۆ بڕۆ تخوا دڵی باوکم نەرم کە. بڕۆ قسەیەکی لەگەڵ بکە. باشە بزانم کوو دەبیتن. ئوف خوایە چەند بێ شەنسم. ئەڵێی من لەوانە درۆزنەکەی کەس باوەڕی پێ ناکا.